هەندێک کەس چەک هەڵەگرێ بێ ئەوەی بزانێ بۆچی هەڵیگرت. خۆشە، جوانە، ڕەسمی پێوە ئەگرێ، حەزی لێ پۆزی پێوە لێ بە، یانی خۆشی نازانێ بۆ هەڵیگرتووە. زەلام هەیە بە دوای هەویەی دەمانچە و چەک و ئەوانەوەیە، یانی هەر ئەڵێی بۆچیتە؟ هەر خۆشە ئەڵێ پێم بێ، هەر خۆشە، جوانە، پۆزە فشە ئەی بۆچتە؟ وەمە هەمووی لە شەرع حەرام. سە باسیەکەین حەدیثی زۆر خەتەری لەسەرە. بۆیە ئەم بابە رسول الله صلی الله علیه و سلم بەس بۆ دایڕشتووە ئیمامی بوخاری دیاردەی چەک هەڵگرتن نابێت لە ناو کۆمەڵگای مسلمانان هەبێ بە هیچ شێوەیە، بە هیچ شێوەیە نابێ هەڵیگری. تۆ لە ناو مسلمانای چەکە بۆ هەڵگرتووە ئیلا تەوێ زەرەر لە مسلمان بێ، ئەی بۆچی هەڵگرتووە؟ یاخود گومانی خراپ بە مسلمان نەبێ کە زەرەر پێ بگەێنێ، لەو دوو حاڵ تێپەڕەکە بۆیە چەکە هەڵگرتووە. هەردووکی حەرامە، بە تەمای زەرەر بی یاخود گومانی زەرەر پێ گەیاندن بەری، هەردووکی حەرامە چەک هەڵگریتیە. هەندێک کەس چەک هەڵەگرێ لەبەر عەقڵی لەدەست دەدات. چونکە رسول الله صلی الله علیه و سلم کە باسی هەرجەکە کوشتن زۆرە بێ لەناو مسلمانانە لێ پرسن ئەوە فینا عقولنا، عەقڵمانیشەکە فەرمێ نەوەڵا عەقڵی زۆربەی خەڵکی چیە؟ هەبا، پوچ، بەتاڵ، هەر لە بێ عەقڵیا حەزی لە چەکە و یاری پێ ئەکا و جاری وایە خۆی ئەکوژێ. وەڵا پاکی کردەوە خۆی کوشت. ئێ بۆ چی پێ کردوە تا پیس بێ؟ دەستی پێ بە ئاو گەیانوە؟ ئێ بۆ پیس بووە؟ ئێ چەک بۆ پیس ئەبێ؟ ئا پێم بڵێن خەڵکینە. وەڵا خۆی کوشت نەیزانی فیشەکی بردبوو پاکی کردەوە کوشتی. چەند خەڵک ئاوا بە ئاسانی معامەلە بە شتانێکەوە ئەکا کە رسول اللە صلی اللە علیە وسلم قەدەغەی کردووە لەبەرئەوەی زەرەر بە خۆی و بە خەڵکیش ئەگەیەنێ. یا مناڵەکەی کوشت لە بەردەمیا چی ئەکرد وەڵا تفەنگەی پاک کردەوە مناڵی خۆی. چەند جارەوە ڕوویاوە و خۆتان نەزانن. هەندێک کەس چەک هەڵەگرێ بۆ کۆیلایەتی، کۆیلەی خەڵک. تاو ڕۆبۆتێکە کەی پەنجەیان پیانە ڕوا بکوژێ و یەتەوە قاتیلی خەڵکە. رسول الله صلی الله علیه و سلم فەرمی لە ڕۆژی قیامەت ئایکە بانگ کەسێکی کوشتووە پێڵێن لماذا قتلته، الله سبحانه وتعالی فەرمی بانگەکە هاتووە. لە ڕیوایەتێکی ترا کوژراوەکە ئێخەیە گرێ خوێنی لێ چۆڕێ لە برینەکەی باتە بەردەم پەروەردگاری ئەفەرمێ ربی سله لم قتلنی، پرسیاری لێکە محاسبەی کە لەسەر کوشتنی من بۆ کوشتوومی. فەرمێ یقول لیکون العزە لفلان، بۆی عیزەت بۆ فڵان بێ، او الملک لفلان، بۆی دەسەڵات بۆ فڵاونە کەس بێ، بۆ ئەو کوشتوومە، بۆ خۆم نەمکوشتووە. فەرمێ اللە جل جلاله فەرمێ فان العزە للە جمیعا، عیزەت هی اللە یە جل جلاله، یا فان الملک للە جمیعا، مولک هی اللە یە جل جلاله. فەرمێ بوء باثمه، پێش هەموو شتێ هەرچی تاوانی ئەمە با بێتە سەر تۆ، ئەمە بێ ئینجا ئەڵێ ئەیداتە دەست کوژراوەکە ئەڵێ بڕۆ خۆت بیکوژەرەوە بیخە جەهەنەمیشەوە بە یاوەری مەلایکە. لە ڕیوایەت ترا هاتووە فەرمێ 100 جارەی کوژێتەوە و ئەڵڵا جل جلالە زیندووی کاتەوە بۆی دڵی بخواتەوە، ئەنجا دوایش هەڵیاتە ناو جەهەنەم. بۆیە دەستێ نەچێتە خوێنی حەرام بە هیچ شێوەیە، دەستت تێی بچێ قوڕ ئەکرێ بەسەرتا. رسول اللە صلی اللە علیە وسلم فەرموێ كل ذنب عسى الله ان یغفره، هەموو تاوانێ اللە سبحانە وتعالی لێی خۆش ئەبێ دوان نەبێ، الشرک باللە وقتل النفس بغیر الحق، هاوڵ بڕیاردان لەگەڵ چیکە کوشتنی یەکێ بە ناحەق.